زۆر باشە بەڕێزانم، با دەست پێ بکەین. بۆ نمونەکانی چوار دانە نمونەم داناوە، پێیدا بچینەوە. کوردی خۆمانە و بۆ خۆتان دای بخەن، هەر بیڵێنەوە پێنج شەش دانە ڕستەی هەرچی پێتان خۆشە سازی کەن و هەر ئەوەیە. بۆ ئاگاداریتانەوە، یەکێک لە بەشە قورسەکانی ئینگلیزیە و ئەوە ئەو جیاوازی ئەو کەسەیە کە جیاوازی بینی ئەو کەسانەیە کە ئینگلیزی باش دەزانن یا ئینگلیزیەکی هەر مامناوەندی دەزانن. بەڵام دەبینین کە گە بە کوردیدا پێی دەچین زۆر سادەیە. جا بۆیە گە بە قسەم دەکەن چایەکی بێنم چێژی لێ بەرن. بە دەست پێ بکەین. هیوادارم حەموو دیار بێت. هیندەی مۆنیتۆر لێ نادەم چاکیە. زۆر باشە، ئێمە سێ دانەمان خوێند. ئێمە کوتمان با ئێرە سەیرێک کەینەوە. ئەوڕۆ قەرارە لە ئینستاگرامەوەی دانەمەوە تەواوی خشتەکە و کۆکردنەوەی تەواوی کاناڵی یوتوبەکەیە. ئێمە ئەوەی کە ئێستا ئەو ڤیدیۆی سەیر دەکا دەبێ ئەوانەی دی بێ لە ڤیدیۆکانی پێشێدا. ئێمە ئەها 1 1 2، ئەوە 1 1 2 دەبێتە ئێرە. سەیر کە لە ناو کوردەکەیدا ئەمە ئەو نیشانەیەمان هەیە دە. Okay، 1 3ش لێرە هەمانە، بەڵام ئەگەر سپەی یا یەک چرکەی دیش لە ئینگلیزیدا سپێ، بۆ نمونە دەڵێ ئێستا زەنگت بۆ لێدەم، دروستە دەڵێن ئێستا، بەڵام چۆن چرکەیە تا تەلیفۆنێ هەڵدەگرم دەبێتە I'll tell you، I will call you. Okay، ئەوەش دەبێت، یان یەک چرکەی دیش دەبێتە کەشتەکە لە داهاتوودا بوو، دەبێتە 1 3، دەبێتە داهاتوو. بەڵام کە سەیر دەکەین ئەو دەی تێدایە، ئەو دەیە بۆیە نیشانەی 1 2، 1 3، بەڵام زیاتر نیشانەی 1 2ە. ئەوانەی دیکەش ئەو دواتر ڤیدیۆی بۆی دادەنێم. بەڵام با بچین، هەر سێک ڕەستە یەکن، هەر سێکیان یەکن، بەڵام لە چیدا فەرقیان هەیە؟ ڕەستەی ئەوەڵ ئیمکانی ماوە، یان احتمالی هەیە بقەومێ. جا چون احتمالی هەیە بقەومێ، ئێمە بێمان پێوەنەوە. ئێستا پێیدا دەچینەوە. ئێمە باسمان کرد لە ئینستاگرام، باسمان کرد کە ئەگەر لە ئاخری کرداری کوردی بامان پێوەنا، ئەو بایە بەخۆ لە ناو جەرگ و دڵیدا ئەگەری تێدایە. Okay، جا دەتوانێت ئێستای لە ناو جەرگ و دڵی دابێ یا ئەو کات، یعنی کاتی خۆی، ئەو کات ڕابردوو، ئەو کات. Okay، ئێمە لە ناو کوردیدا بە خۆمان دەزانین، ئەو کەسێک کە قسەشی لەگەڵ دەکەین دەزانین. ئێستا پێیدا دەچینەوە. بۆ نمونە ئەلێرە ها ئەلێرەوە ئاخرەکەی بای گرتەوە. کوتمان ئەگە بای گرت، تازەوە خەیاڵێکی بابردوویە، خەیاڵێکی بابردوویە، تازە ناقەومێ. باشە، لە هەردووکیاندا، بەڵام ئەوەیان بۆ ئێستایە، ئێمە لە ناو قسەکەدا دەڵێن ئێستا. ئەوە بۆ ئەو کاتە، ئەو کات لە ناو قسە ئێستا پێدا دەچینەوە. بەڵام ئەگە بایەکە نەبوو، ئەو بێ بۆ یان ئیمکانی هەیە لە ناو کوردی خۆماندا. گە ئەمریکایە کات پرسیاری لێکردن، ئەوجار نەک ئینگلیزیەکەی فێر دەبن، کوردەکەش فێر دەبن. ئەگەر ڕاستەکە بڵێ تووڕە نابم. ئێستا بیڵێ لێ ڕاستەکەی بڵێ تووڕە نابم. لێو منتەزیرم دێ ڕاستەکەی بڵێ. یعنی ئێستا دەقەومەوە، خەیاڵێکی بابردوو نییە، باسی ئێستا ئەگەرێکی زیندوویە، ئەگەرێکە دەتوانێت بقەومێ. بۆیە لە ناو کوردیدا بای پێوە نانێین، بێکی پێوە دەنێین. Okay، ئەو بێ ئەگەرانەی پێ دەڵێن. ها، ئەوە بۆ ئەگەر ڕاستەکەی بڵێ. جا بۆچی دەڵێن لە ناو کوردیشدا ڕێک وەکو لە خشتەکەدایە لێرە ئەو نیە؟ ها، سەیری وەی کەەوە ئێرەیە دەکەم، دەڵام ئەگە ئەو دەی لا بێ بیکێ بێ، دەبێت ئەگەرەکە، یعنی ئەگەر بیکەی، ئەها دەکەم، ئەگەر بیکەم. ئەو بێ کە پێوە دەنێ هەر ئێرەیە، ئەو دێیەکەمان کردۆتە بێ. باشە، ئەوەش هەراوە دەڵاگە بیڵێ بێکێ بکەوە، دەزانی شوێنەکەی شوێ، شوێنەکەی ئێرەیە. دەیڵێ، دەڵێم، دەڵێ ئەگە بیڵێ، ئەو دێیلا بی بیکێ و بێکە ئێرە دەکە. بۆیە لە ناو وانێکی خۆیدا ئەسڵەن لەو خشتەیە ناتۆتە دەرە، بۆیە خەون و خیاڵ نییە. یعنی هەم ڕاستەکە پێمان دەڵێ کە خەون و خیاڵێکی بابردوو نییە، هەمیشەوە لە نێو خشتەکاندا هەن، هەم لۆژیک هەم فکرەکە هەموو دەڵێ لە ئێستا دەتوانێت بقەومێ، ینی با نەیبردەوە. ئەگەر ڕاستەکە بڵێ تووڕە نابم. بۆیە کەواتە وەک خۆی دەیڵێن، زۆر بە سادەیی. ڕەنگی بگۆڕم. بیکەمە سپی. If you وەڵا ئەگەر ڕاستەکە بڵێ tell هەر بە یەکی ئەبێرە دێنە دەجا بڵم I work بەڵام if you tell ئەلێرە یەکی یەک و یەکی سێ کەڵکی لێوە دەبێت if you tell the truth the truth okay I won't be نابم won't دەبم نابم I won't be angry okay if you tell the truth I won't be angry ئەگەر ڕاستەکە بڵێ تووڕە نابم. هیچ دەستمان تێوەر نەداوە، ڕستەیەکی سادەی ئینگلیزی و کوردییە. بەڵام جوانیەکەی لە ناو کوردیدا ئەو بێیە، ها؟ بێمان بۆ هێناوە، با نێ، با نەیبردووە. بەڵام با بچینە خوارەوە، ئێستا دەبێتە بابردوو. ئەوە بۆ ئێستایە، خەیاڵێکی بابردوو بۆ ئێستا. دەڵێم ئێستا ئەگەر ڕاستەکەت گوتبا، تووڕە نەدەبووم. بەڵام ڕاستەکەت نەکت و تووڕە بووم. باسی ئێستا ئێستا یانی ئێستا ئەوە داغم یانی ئەوە چی پێ دەڵێن یانی قەڵسم ئێستا تووڕێتەکە لە بەدەنم داماوە ئێستا شەڕەکە هەیە ئێستا ئەگەر ڕاستەکەت گوتبا کە گوتمان لە شێوەزاری سلێمانی بێیەکەی دەبەنە ئەو بەری بوتایە بگوتایە بێکەی دێن ناوەڵێ گوتبا ئەو بای تێدا خلاص تووڕە نەدەبوو. کە کوتمان ئەگە باسی خەیاڵێکی بابردووی باسی ئێستا بوو کوتمان ئەگە باسی ئێستا بوو بە یەک دانە دێنەوە پشتەوە بە ڕابردوو دێڵێ یانی بێرە دێڵێ ئەوەشم هەموو خراپ لەو پشتەیە کەواتە دەبێتە if بە ڕابردوو دێڵێ چون خەیاڵە if you told the truth if you told the truth نەدەبووم ئەو دێ ئەها نەدەبووم لێرە دەبێتە would نێەکەی لەگەڵ نەدە I wouldn't be I wouldn't be angry. ئێستا ئەگەر ڕاستەکەت گوتبا توڕە نەدەبووم. Okay جا جوانەکەی لەوەیدایە ئەو دێیە هاتۆ بە ڕابردوویەکەوە نووسراوە نووساوە ها بووم ئێرەیە ئەو دێژ نیشانەی ئێستا و داهاتوویە بۆیە سەری لێ شێواوە بیری لێ بکە ئەوانەم زۆر تەوزیح داوە دی If you told the truth I wouldn't be angry ئەگەر ڕاستەکەت گوتبا قەڵس نەدەبووم ئەو بۆ ئێستا بەڵام ئەو کات باسی مەسەلەن هەفتەیەک لەمەوبەر دەکەین دەڵێین ئەو کات ئەگەر ڕاستەکەت گوتبا هەفتەیەک لەمەوبەر بۆ نمونە تووڕە نەدەبووم دەبێتە if جا چون باسی ڕابردوویە یەک داین دێینەوە پشتەوە بە ڕابردووی دوور دەیڵێن شوێنەکان ئاوا بوون داهاتوو ئێستا ڕابردوو ڕابردووی دوور ڕابردووی دوور ئەگە ئیمکانی هەبوو یاین داهاتوو ئیمکانی هەیە خەیاڵمان بۆ داهاتوو نیە دەتوانین بیکەین بە ئێستا دەیڵێین سادە ئەگە باسی ئێستا بوو بە ڕابردوو دەیڵێین ئەگە باسی ڕابردوو بوو ڕابردووی دوور دەیڵێین تکنیکێکە توان ژیان و بگۆڕێ بەڕاستی دەتوانێت جیاواز و کاوە لە هەر چۆوانە بڵم دەزانم تۆ خوێندووتە خوێندنێکی باشت خوێندووە Okay ئێستا باسی ڕابردوویە بە ڕابردووی دوور دەیڵێن if you had study if you had told the truth. ئەگەر تۆ ڕاستەکەت گوتبا if you had told the truth دەی باخەکەی I wouldn't have been angry. ئەو شەقلە پەقلەیە دەڵێی سیریسان با دەوری یەک سەعات و شتێکم تەوزیع دا لەوێ، بەڵام ئەو هەڤە هەمان had بوو، had been angry. دەی دەڵێ ئەوە بۆ بێنە، چون وانەکە باسی بوونە، بوون ئەو بینی ing و شتی وانە، باسی بوونە. دوای had و هەبووانە ئێمە باسمان کرد کە شکلی سێوم دێ، شکلی سێومی am ی، یعنی ئەو هەمان am ە، ئەوە am و is و are ە. دوای have و had ی دەبێتە been. باسمان کرد کە شکلی سێیەکەیان been ە. ئەپاکەمەوە پێکاپێکەمانێ. So دەبێتە if you had told the truth I wouldn't have been angry, I wouldn't have been angry, I wouldn't have been angry. جا با trick ێک و فێرکەم ئەگە ئەوە ئێستا جۆ بدەنە ئەمریکایەکی یا پێتان خۆشە زۆر professional بیڵێن، ئەوان ئەو have ەی ناڵێن مەگەم یەکتر زۆر قەڵە I wouldn't have been angry، زۆر قەڵس بن دەنگ بە دەنگ بیڵێن، دەنا ئەو have انە ئەوەی هەر بە ئایەک دەڵێن ئەو have ە، ئەو wouldn't ەش ئەو نێیە بە نێیەک دەڵێن، کەواتە ئاوی لێ دێ دەبێتە wouldn't. ئەها. So if you had told the truth I wouldn't have been angry, I wouldn't have been, I wouldn't have been, I wouldn't have been, I wouldn't have been. ئەو نێیە دەبێتە ئەو not ەکە، ئەو ئاش دەبێتە have ەکە، I wouldn't ئاوی لێ دێ. ئەها، نێ مێشکتاندا ئەو ئایا دەبێتە ئەو have ە، ئەو نێش دەبێتە ئەو not ەکە. I wouldn't have been angry, I wouldn't have been angry had you told the truth. یەک trick ی دیکەش فێرکەم، ئەمریکایەکان ئەو if ەش ناڵێن. ئێمە چۆن هەر دەڵێن بە ڕاستەکەت گوتبا تووڕە نەدەبووم، ئەگەرەکەی ناڵێ، ئەوان ئەگەرەکەی ناڵێن لە زۆربەی جگەیان. جا کە ئەگەرەکەیان نەکودا و had ەی دێن نە پێشێ ئەوەی لێ دێتەوە، بە ڕەنگەکەی بگۆڕم دەبێتە had you told the truth I wouldn't been angry. لە هەر چۆوەی ئاوە بڵێن بە چەند ساڵە دەخێن. Had you told the truth, I wouldn't have been angry. Had you told the truth, I wouldn't have been angry. Had you, had ەکەی دێن نە پێشە چونێ فکر لەوێ نەما. Had you told the truth, I wouldn't have been angry. I wouldn't have been angry. زۆر چاکە. نمونەی دی دەڵە ئەگەر وڵامەکە بزانم، okay، ئەگەر وڵامەکە بزانم، ئەها بێ لەگەڵە پێت دەڵێم. دەڵێم کوێیەوە؟ تا هەر ئێرەیە لە خشتە و مشتە شتیوە ناتەرەوتە لە زیاد دەکەم دەڵێم. لە کوردیشدا بێمان هێناوە بامان نەهێناوە. ئەگەر وەڵامەکە بزانم پێت دەڵێم، کاکە نایزانم. ئەگەر وەڵامەکە بزانم پێت دەڵێم یانی دەکرێ ینی بیری لێ بکەمەوە بیزانم. ئەگەر وەڵامەکە بزانم دڵنیا بە پێت دەڵێم، ینی دەکرێ ئەگەر وەڵامەکە بزانم پێت دەڵێم. ئەتۆ کوردی بیر لە جیاوازیە دوانە بکەوە. ئەگەر وەڵامەکە بزانم پێت دەڵێم لەگەڵ ئەگەر وەڵامەکەم زانی بە پێم دەگوتی، ئەوەی دی نەمزانی و تەواو بوو پێم نەکوتوی. بەڵام ئەگەر وڵامەکەم بێتە دەستی پێت دەڵێم. ڕەنگە ئێستا نەفرێک زەنگم بۆ لێدە وڵامەکەم پێ بڵێ پێت دەڵێم. Okay، کەواتە بە سادەیی دەڵێن if I know the answer I'll tell you. پێت دەڵێم دەبێتە I will tell you. If I know the answer I will tell you. If I know the answer I'll tell you. If I know the answer I'll tell you. Okay، دەڵێ ئەگەر ئێستا ئەوە ئێستایکی لە ناو زەرگوتڵیدا جا ئەمە لە ناو کوردیدا جار جار ئێستاکەی دەڵێن، جار جاریش بۆ خۆم و کەسێک کە قسە دەکەین دەزانین باسی ئێستایە. کاکە ئەگەر وڵامەکەم زانی با پێم دەگوتی. کاکە وەڵڵا ئێستا ئەگەر وڵامەکەم زانی با پێم دەگوتی. ئەوەی بە ڕابردوو دەڵێن چون باسی ئێستایە بە ڕابردوو دەیڵێن، ئەوە لەبیر نەچێ. ئەها، یەک دانە دێنەوە پشتەوە، یەک دانە دێنەوە پشتەوە، یەک دانە دێنەوە پشتەوە، ئەوە کلیدەکەیەتی ها. ئەوەی ئەگە بچی بخێنی لە کۆرس و شتیوە وات لێ دەکەم نەیگەرە. ئێستا گەر وڵامەکەم زانی بە پێم دەگوتی، بە ڕابردوو دەڵێن if I بە. بە ڕابردوو be بە ڕابردوو know دەبێتە knew. If I knew the answer, the answer. دە گوتی، گوتی ڕابردوویە، دێکە داهاتوویە، ئەو دێ دەبێتە would. I would tell you. If I knew the answer, I would tell you. If I knew the answer, I would tell you. دەی هەر ئەو ئێستای بکە چاو، ئەو دوو ڕەستانە هەموو یەکن، بەڵام هەر ئەو کات و مەبەستە، یانی مە جاری وایە قسە دەکەین لەگەڵ ئەو کەسێک کە قسە دەکەین زانین باسی ئەو کاتێ هەفتەی ڕابردوو بۆ نموونە ڕابردوو ئەو کات ئەگەر وڵامەکەم زانی بە پێم دەگوتی ئەو کات بە ڕابردووی دوور دەیڵێین یانی بە had. If I had known دوای had ی شکڵی سێکرد بێتە known the answer I ئەها سەرێ بە had کوتمانە ئێرەش بە had دەیڵێن told you بەڵام would ەکە دێ بوو لەبەرەوەیوت I would دوای would یەوە دەچێتەوە سەر دایکی خۆی دەچێت سەر سەرچاوی دەبێتە have وەی کە بزان لە کوێ ڕاهاتوو لەبەری مەکەن. I would have told you. I would have told you if I had known the answer back then. ئەگە ئەو کاتە وڵامەکەم زانی با بردوویەتی ها I would have told you. کە کوتم دەتوانن بە professional ی بیڵێن یا ئینتزار و نەبێ کە ئاوا چاوەڕوانی بۆ مەبن کە ئاوا ئەمریکایی بێ دەنگ بە دەنگ بۆ بڵێ. ئەمریکایی دەڵێ I would have told you. I would have ئەو have ی ئەو have ی دەکاتە ئایەک دەبێتە ئەو had ەش دەتوانێت بێنتە پێشی ئەو if ەی لابە دەبێتە had I known the answer. Had I known the answer, I would have told you. Had I known the answer, I would have told you. I would have told you. Had I known the answer, I would have told you. Okay. ئیدی ئەوانە ئیندە شی ناکەم و بە ڤیدیۆکە دوور درێژە دەڵا گەر بیبینین ئەها بێ لەگەڵە بیبینین ئێمە پێی دەڵێین if ئەها we see him. If we هەر بە سادەی دەڵێن see him, we will tell him. جوانە ئەگە بیبینین پێی دەڵێن بێ بانێ کەواتە احتمالی هەیە بقەومێ ئەگەر دیتبامان بای لەگەڵە تازە ناقەومە با بردوێتی باسی ئێستاشە ئەگەر ئێستا دیتبامان پێمان دەگوت بەڵام نایبینین و پێی ناڵێن. ئێ دەیبینە ڕابردوو if we saw him ئەو دێ دەبێتە would. We would tell him. دەڵێ ئەوە سا ئەوە بۆ دیسان هاتەوە یەکی دوو کوتم ئەوەش told ە هەموو بە یەکی یەک دەیڵێین بە ڕابردوو دەیڵێین چون باسی ئێستایە بەڵام چون دوای ئەو would ە هاتوو دەبێتەوە ئاسایی دەبێتەوە دەبێتەوە tell. بکە بزانم لە کوێ هاتوو دەڵێ ئەو کات ئەگەر دیتبامان پێمان دەگوت ڕابردوو بە ڕابردووی دووی دێ جا ئێستا بە وانەکەی دێڵم بە professional ەکەی had we seen him, we would have told him. If و میفمان نێنە had we seen him, okay, we would have told him. We would have told him. ئەو ئایا دەبێتە have ەکە باشە یەک دوو باری بڵێوە had we seen him, we would have told him. Okay. ئاخرین دانا ئەوە باسی هەبوونە ئێمە عمرێک هەر وەکو یارمەتیدەر لە have کەڵکمان وەرگرتو بەڵام ئێستا باسی هەبوونە بۆ خۆی فعلە سەرەکەکەی یعنی شایەکە ئەوە بەڵگە پارەم هەبێت ئەها بی لەگەڵە ئەها پارەم هەبێت پارەم هەیە بێکی پێ دەبێت پارەم هەبێت okay ئەو سیارەیە دەکڕم وەش هەموو لەسەر شوێنی خۆیانە نەها دەکڕم دەکڕی نییە ها کڕی ڕابردوویە جا لەگەڵ دەیەکە کە ئێستا و داهاتوویە لێ بەڵام دەکڕم لەسەر شوێنی خۆیەتی جوان سەیری کەن ئەگەر پارەم هەبێت ئەو سیارەیە دەکڕم دەبێت چی بزانم دیزانی بە سادەی بیڵێ if I have the money پارەم هەبێ if I have money, I will. buy this that car. ئەو سەیارەیە دەکڕم that car. If I have the money, if I have money, I will buy that car. Okay? ئەگە پارەم هەبێ دەیکڕم. بە سادەیی. بەڵام ئەگە پارەم هەبا، هەبوو بە بە تازە ناقەومێ. یعنی لە کات دێتە دەرێ و دی ئەمەش لۆژیکمان نامێنێ. باسی ئێستا بە ڕابردوو دەیڵێین. ئەگە پارەم هەبا ئەو سەیارەیەم دەکڕی. If I had و بۆ خۆیەتی ها ئەو had ەی ئێرە نییە ئی ڕابردووی دوور had ی خۆیەتی لە بنەوە دوو دانە had مان دەبێت. If I had money دەی ئەو دێ لەگەڵ ئەو ڕابردوویە دەبێتە would. I would buy that car. Okay ئەو باسی ئێستا ئێستا گە پارەم هەبا ئەو سیارەیەم دەکرێ بەڵام بەداخەوە نیمە و ناتوان بیکڕم. If I had the money, if I had money, I would buy the car. That car. ئەگە پارەم هەبا ئێستا باسی ئەو کات دەکەین ئەگە ساڵی 2020 10 ساڵ لەمەوبەر پارەم هەبا بۆ نمونە ئەو سیارەیەم دەکڕی. سیارەیەم دەکڕی. بە ڕابردووی دوور دەیڵێین بە جوانی دەیڵێم جا دوایە professional ەکەی دەڵێم. If I had ئەو had ەی کوێ ئەوە نیشانەی ڕابردووی دوورە 3 1 دەی کردارەکە چیە have ە have دوای had ی هەر دەبێتەوە had ینی ئەها if I had had money. I بەلە بنوە بنووسم. If I had had money I would وش had I would had bought hey, that car. من دوای would ی ئەو had ە دەبێتەوە have. I would have. If I had had money, if I had had money ئێستا ئەو had ە دەزانن ێدی نیشانەی ئەمە هەر بیری مێشکی گۆمە ئەو had ە نیشانەی ڕابردووی دوورە باشە have و had وانەش ئاوەیە چاو have ەکە سەرچاوەکەیە یەکەکەی ینی ڕابردوەکەی دەبێتە had شکلی سێیەکەشی دەبێتە had ئەو had ە دەبێتە ئەو had ە بۆ شکلی سێومان پێویستە چون دوای had ی هاتووی دێ بۆی بۆتە had had. If I had had money I would have bought that car. ئەوەش ئەسڵ had بوو چون دوای would ە هاتۆ دەگەڕێتەوە سەر سەرچاوەی خۆی دەبێتە have. I would have bought that car. جاوان جوانتری دەڵێن ئەو if ەی لا دەبن ئەو had ەی دێن ناوەوە دەبێتە ئاوەی لێ دەچەوە دەبێتە had I had money I would have ها دەبێتە would have bought یان buy شکل سێەکەی دەبێتە bought that car. Had I had money, I would have bought that car. Had I had money, I would have bought that car. Had I had money, I would have bought that car. ئێستا چەند ڕستەی کوردی لەگەڵ خۆتان بڵێ یەکیان buy پێوەنیە کە تازە ناقەومێ یەکشیان بی پێوەنیە کە دەقەومێ باشە ئەوە تەواوی سێدانەکان پەیدا چووینەوە هەرەوانە سپاستان دەکەم کاتێکی خۆش.